جیاننامەی علی ئەکبەر هاشمی ڕەفسنجانی ساڵی 1934 لە گوندی بەهرمانی ڕەفسنجان لە خێزانێکی دەوڵەمەند لەدایک بووە. لە تەمەنی 14 ساڵی چۆتە خۆم و خوێندنی ئاینی لەو شارە دەست پێکردووە. ساڵانی 1975 تا 1977 بەهۆی چالاکی سیاسیەوە زیندانی کراوە. ساڵانی 1980 بۆ 1989 سەرۆکی پەرلەمانی ئێران بووە. ساڵی 1988 لەلایەن خومەینییەوە پۆستی فەرماندەی هێزە چەکدارەکانی پێسپێردراوە. یەکێک بۆ لەوانەی گوشاری کردووە بۆ پەسەندکردنی بڕیاری ئەنجومەنی یاساییش و کۆتایی هێنان بە جەنگی عێراق ئێران. ساڵانی 1989 بۆ 1997 بۆ دووخل سەرۆک کۆماری ئێران بووە.